دوای کشانەوەی هێزەکانی یەپەگە سوپای سووریا چووە ناو شاری مەنبەج و ئاڵای ڕژێمی سووریان لە ناو شارەکە هەڵکرد. ئەو ڕووداوە کاردانەوەی ناوچەیی و نێودەوڵەتی بە دوای خۆیدا هێنا. سەرۆککۆماری تورکیا لەسەر دۆخی مەنبەج و ڕادەستکردنی شارەکە بە سوپای سووریا هاتە دەنگ و ڕایگەیاند، هەڵکردنی ئاڵای سووریا لە مەنبەج شەڕی دەروونییە لە دژی تورکیا و هەرکات یەپەگە لە مەنبەج نەما، تورکیاش ناوچەکە بەجێدەهێڵێت. ڕەجەب تەیب ئەردۆگان وتیشی ئێمە سوورین لەسەر وەشاندنی گورز لە یەپەگە بۆ ئەوەی وانەیەکیان فێر بکەین. میدیاکانی سووریا بڵاویانکردەوە، یەپەگە داوای لە حکومەتی سووریا کرد کە سوپا بنێرێتە مەنبەج بۆ پاراستنی لە هێرشەکانی تورکیا. لە وەڵامی داواکەی یەپەگەدا چەند هێزێکی سوپای سووریا چوونە ناو مەنبەج. ئەم داوای یەپەگە دوای ئەوە دێت کە دۆناڵد ترامپ سەرۆکی ئەمریکا بڕیاریدا هێزەکانی ئەمریکا لە سووریا بکشێنێتەوە، ئەمەش ڕێخۆشکەر دەبێت کە تورکیا بە بیانووی شەڕی گرووپە چەکدارەکان بچێتە ناوچە کوردییەکانی سووریاوە. لەلایەکی دیکەوە وەزارەتی بەرگری تورکیا لە ڕاگەیاندراوێکدا ڕایگەیاند، یەپەگە کە بە زۆری چەک ناوچەکەی کۆنترۆڵ کردووە، ماف و دەسەڵاتی ئەوەی نییە کە بە ناوی دانیشتوانی ناوچەکەوە سوپای سووریا بانگهێشتی مەنبەج بکات. ئەمە لە کاتێکدا ساڵح موسلیم بەرپرسی کۆمیتەی دەرەوەی بزوتنەوەی کۆمەڵگای دیموکرات جەختی لەوە کردەوە کە بەپێی رێککەوتنێکی سەربازی سنووری شاری مەنبەج بە هاوبەشی لەگەڵ حکومەتی سووریا بەڕێوە دەبرێت و پاراستنی ناوەندی شارەکەش لە ئێستادا تەنها لە دەست ئاسایش و ئەنجوومەنی مەنبەجدایە. لەسەر ئاستی نێودەوڵەتیش کۆشکی کرێملین خۆشحاڵی خۆی بە ڕادەستکردنی مەنبەج بە سوپای سووریا دەربڕی. وتەبێژی کۆشکی کرملین لە لێدوانێکی ڕۆژنامەوانیدا ڕایگەیاند، ڕادەستکردنی مەنبەج بە سوپای سووریا و هەڵکردنی ئاڵای دەوڵەتی سووریا هۆکارێکی گرینگ دەبێت بۆ سەر لە نوێ گەڕانەوەی سەقامگیری بۆ ناوچەکە. شاری مەنبەج دەکەوێتە باکووری سووریا و هاوسنوورە لەگەڵ دەوڵەتی تورکیا. یەپەگە دوای کشانەوەی لە مەنبەج، داوای لە ڕژێمی ئەسەد کرد کە هاوشێوەی ناوچەکانی تری سووریا پارێزگاری لە شارەکە بکات و لە داگیرکاری سوپای تورکیا بیپارێزێت، بەڵام پێناچێت ئەو ڕووداوانە پێشڕەوییەکانی هێزەکانی سەر بە تورکیا بوەستێنێت و بەپێی میدیا جیهانییەکان چەکدارانی ئۆپۆزسیۆنی سووریا کە ئەنقەرە پشتیوانیان لێدەکات هاوشانی تورکیا بەرەو شاری مەنبەج بەڕێکەوتوون.